God of War ی 2018 یاریەکی نایابی ئەو ساڵە کۆمەڵێک پرسیاری جێهێشت وەڵامی لەوانەیە ئاسان نەبێ چۆن کرەیتۆس لە دوای ئەوەی خۆی کوشت زیندوو بووەوە چۆن کرەیتۆس هاتە ناوچەی میدگارد ئایا giant ەکان بۆچی مردوون کێ giant ەکانی کوشتووە فەی هاوژینەکەی کرەیتۆس کێ بووە و چۆن کرەیتۆسی ناسیوە ئەمڕۆ لەو ڤیدیۆیە وەڵامی دوو پرسیار دەدەینەوە ئەویش چۆن کرەیتۆس لە دوای خۆکوشتنی زیندوو بووەتەوە و چۆن کرەیتۆس لە یۆنانەوە گەشتی بۆ ئەسکەندەناڤیا یان میدگار کردووە. ئاگەداری spoiler بن بۆ God of War three و God of War ی 2018. سەرەتا مردنی کرەیتۆس. کرەیتۆس یەکەم جاری نییە کاتێ لەسەر چیای ئۆڵمپس لە بەشی سێیەم بە شمشێرەکەی دەکوژێ و پێشتریش هەوڵی خۆکوشتنی داوە بەڵام بەهۆی ئەوەی کرەیتۆس نەفرەتی خواکانی پێکەوتووە ناتوانێ بکوژرێ واتە کرەیتۆس ناکوژرێت تەنانەت ناتوانێ خۆشی بکوژێ. هیچ کەسێکیش ناتوانێت کرەیتۆس بکوژێ. دەتوانن لاواز و بێدەسەڵاتی بکەن بەڵام ناتوانن بیکوژن، بەهۆی ئەوەی زیوس و خواکانی دیکە نەفرەتی نەمری یان mortal یان بە کرەیتۆس دا و کاتێک کرەیتۆسیش دەبێتە خوای شەڕ نەفرەتەکە دەبێتە هۆی ئەوەی بەردەوام دەبێ خزمەتی خواکان بکا. تا ڕۆژێک دێ بە مردنی ئاسایی دەمرێ، واتە کرەیتۆس هەرگیز ناتوانێ خۆی بکوژێ دەبێ لەگەڵ گەورەکردنی تەمەنی بمرێ، یانیش کەسێک یان هێزێک نەفرەتەکە بشکێنێ، کە کرەیتۆس هەرگیز نەیتوانیوە ئەو نەفرەتە بشکێنێ چونکە کاتێک لە کۆتایی بەشی سێیەم خۆی دەکوژێ هێزی هیوا یا hope خستە ئاسمانی وڵاتی یۆنان و ناوچەکەی کاول کرد بەڵام خۆی نەمرد بە زیندوویی لە ناوچەی میدگارد دۆزرایەوە. جا لەسەر ئەوەی چۆن گەشتی بۆ میدگار کردووە، سەرەتا دەبێ بزانین کەوا میدگارد چەندە دوورە لە یۆنان. بەپێی جیهانی God of War بێ، کۆری بارلۆگ دەرهێنەری یاری God of War ی 2018 و God of War two لە کۆنفرانسێکدا وەڵامی ئەو پرسیارە دەداتەوە و دەڵێ، جیهانی God of War لە یەک زەوی پێکهاتووە، بەڵام زەوییەکە وەکو گەردوونە. هەر میثاڵۆجییەک یان ناوچەیەک بەقەد هەسارەیەک بۆ هەسارەیەک دوورییان هەیە، واتە گەر یۆنان مەریخ بێ، میدگارد لەسەر زەوییە، بەو شێوازە زەوی و مەریخ لەیەکتری دوورن، میدگارد و یۆنان لەیەکتریەوە دوورن، ئەمەش ئەو ڕاستیە دەردەخا کەوا کرەیتۆس هەرگیز ناتوانێ بە پیادە گەشت بۆ میردگارد بکا، بۆیە دەبێ یارمەتی وەرگرتبێ. لە ڕۆمانی God of War ی 2018 وەڵامەکەمان دراوەتەوە، ئەو ڕۆمانە تەواوکەری یارییەکەیە، recommend ی دەکەین بۆ بینەرانی هاشتاگ لە ئینتەرنێت کۆپیەکی بدۆزنەوە و بیخوێننەوە. زۆر پرسیار لەسەر یاریەکە وەڵام دەداتەوە. یەکێ لە پرسیارەکانی ئەو ڕۆمانە چۆنێتی گەشتکردنی کرەیتۆسە بۆ میدگارد. لە ڕۆمانەکە هاتووە مەمیر دەڵێ خەنجەرەکانی دەرهێنا ویستی خۆی لە سێ گورگی گەورە بپارێزێ. قەبارەی گورگەکان دوو بەقەد باڵای کرەیتۆس بوون. گورگێکیان ڕەشە، گورگێکیان سپییە و گورگێکیان خۆڵەمێشییە. ڕەشەکەیان هێرشی کردە سەر کرەیتۆسی بێ ڕیش، جلوبەرگی یۆنانی کۆنی پێ دڕاند. ئافرەتێک لە دواوە گورگەکانی وانە دەدا هێرش بۆ سەر کرەیتۆس ببەن. کرەیتۆس دەموچاوی ئافرەتەکەی نەبینی، بەڵام لە هۆش خۆی دەچێ. دواتر کرەیتۆس خۆی لە ناوچەی میدگارد دەدۆزێتەوە. جا بەپێی قسەی مەمیر بێ لە ڕۆمانی God of War کەواتە بێگومان ئەو گورگانە کرەیتۆسیان ڕاکێشاوە بۆ ناوچەی میدگارد، بەڵام ئەو ئافرەتە کێیە و بۆچی کرەیتۆسی هێناوەتە میدگارد نازانین. بێگومان ناوی ئافرەتەکە ئاشکرا نەکراوە، بەڵام پێشبینی دەکەین یان فریا بێ یان فەیا. It's mother. فریا دایکی باڵدورە، کوڕی ئۆدنی پاشای پاشاکانی Norse mythology و یانیش پێمان وایە فەیا بێ، هاوژینی داهاتووی کرەیتۆس، کە بەیەکەوە دەبنە دایک و باوکی ئەیتریەس کە لە داهاتوو دەبێتە لۆکی. پێشبینیەکی گەورە هەیە کەوا ئەو ئافرەتە فەیا بێ خێزانی کرەیتۆس. داهاتووی بینیبێ، ڕووداوەکانی ڕاگنۆراکی بینیبێ، کرەیتۆس تاکە کەس بووە بتوانێت داهاتووی میدگارد بۆ لۆکی کوڕی پارێزراو بکا. لە ڤیدیۆی داهاتووش زیاتر باسی ڕاگنۆراک و مردنی giant ەکان دەکەین کە بۆچی لەگەڵ چوونی کرەیتۆس و ئەیتریەس یەک giant بە زیندوویی نەماون کە خۆیان لە جەنگێک هاتوونەتە ئێرە کەچی هەر مردوون لە ڤیدیۆی داهاتووی هاشتاگ باسی ئەو بابەتە دەکەین دەمانەوێت بۆچوونی ئێوە وەرگرین حەز دەکەن وەڵامی کامە پرسیاری یاریەکە بدەینەوە لە comment ی ئەو ڤیدیۆیە لە page ی هاشتاگ بینوسن ڵایک و share لە بیر مەکەن.